یەکێتی لە قاڵب درا. دۆخی یەکێتی دوای هەڵبژاردن. ئۆفەرەکانی پارتی دیموکراتی کوردستان تەنها تا ڕۆژی دوای هەڵبژاردنەکان بوون، ئیدی نە نێوانێکی باش و نە ئۆفەر و دەستپێشخەرییەک ماون بۆ یەکێتی نیشتمانی کوردستان و لە ئێستادا حیزبەکە لە بەردەم تاقیکردنەوەیەکی سەختدایە. هەڵبژاردنەکانی پەڕلەمانی عێراق ڕێگایەکی سەخت و هەستیار بوون لە بەردەم یەکێتیدا و لە یەکەم هەنگاویشدا هەم حیزبەکەیان تووشی شۆک کرد و هەم خستیشیانە بەردەم ئاڵنگارییەکی قورس کە لە دەستدانی هاوپەیمانییەکەی هەولێر و تەنانەت بەغدایش بوو. یەکێتی نیشتمانی کوردستان لە هەڵبژاردنەکان تووشی شکستێکی قورس بوو، کاتێک 72 هەزار دەنگی کەمی کرد و نەیتوانی تەنانەت پارێزگاری لەو دەنگانەش بکات کە نۆ مانگ لەوەبەر بۆ پەرلەمانی کوردستان هێنابوونی. پێش هەڵبژاردنەکان و لەژێر کاریگەری گوتەی نزیکان و ڕاوێژکارەکانیدا، سەرۆکی یەکێتی تووشی جۆرێک لە غروری سیاسی بووبوو کە پێی وابوو حەق و ئیستحقاقی ئەو زۆر زیاترە لەوەی داوای دەکات. هەر بۆیە لە دانوسانەکانیان لەگەڵ پارتی بە جۆرێک پێیان لێ درێژ کرد کە بە تەواوەتی پارتیان لە قاڵب دابوو. بەڵام دۆخەکە بە جۆرێک گۆڕاوە هیچ لەو بارودۆخەی پێشتر ناچێت و هیچ لە قازانجی یەکێتیش نییە. یەکێتی نەک تەنها لە کوردستان بەڵکو لە بەغدادیش هاوپەیمانیان و هاودەستەکانی لە دەست داوە. ڕەیان کلدانی و هاوپەیمانانیان تەنها کورسییەکی هێناوە و تووشی شکستێکی کەمەرشکێن بووە و خەزعەلیش ئامادە نییە لەگەڵیان بچێتە هیچ هاوپەیمانییەکەوە. لە ئێستادا وەک تۆڵەکردنەوەیەک، تەنانەت نەوەی نوێش بەنیازی هەنگاوی دژبەرانەیە و بەنیازە لەگەڵ پارتی بچێتە بەرێک بۆ پێکهێنانی کابینەی نوێی حکوومەتی هەرێم. جوڵەکەی نەوەی نوێ ڕیسەکەی یەکێتی دەکاتەوە بە خوری و تۆپەکە دەخاتە گۆڕەپانە پانوبەرینەکەی پارتی و ئەگەرەکانی خێرا پێکهێنانی کابینەکە لە مەحاڵەوە دەکاتە واقیع. یەکێتی لە ئێستادا لە دۆخێکی تەواو سەخت و هەستیاردایە، نە دەنگی پێویستی هێناوە و نە هاوپەیمانی و هاوڕێکانیشیان لە بەغدا وڵامێکیان دەدەنەوە و نە پارتی و نەوەی نوێ ئامادەن هەمان مامەڵەی پێش هەڵبژاردنەکانیان لەگەڵدا بکەن. لەگەڵ ئەوەی بەدەستهێنانەوەی کورسی سەرۆک کۆماریشیان وەکو پێشتر گرێنتی کراو نییە و نازانرێت لە نێو پێداگرییەکانی حەلبوسی و سوننەکان و نیەتەکەی پارتی ئەو کورسیە بۆ یەکێتی هێشتا یەکلاییە یاخود وەکو چانسی ئەم هەڵبژاردنە ئەویش لەدەست دەدات و کورد گوتەنی لە کوردەی هەردوو جەژنەکە دەبێت.